بۆ منی کوردی کوردستانی ڕۆژهەڵات کە خاکەکەم لەلایەن ڕژیم ئێرانەوە داگیرکراوە باوەڕم وایە تەنیا سەربەخۆیییە کە دەتوانێت وەڵام دەربێ و ئەمن بە مافەکانم بگەم چونکە ئێمە دیتمان سیستمی فیدراڵی کە سیستمێکی ئەوڕۆییشە لە ئاستی جیهانیدا بەڵام لە عێراقدا نەیتوانی سەرکەوتوو بێ کاتێک ئەو دەسەڵاتانەی کە کوردیان لەلایەن داگیر کراوە خاکەکەی کوردستانیان داگیر کردووە لە بێهێزیدان ئامادەن دان بە هەندێک مافی سەرەتایی گەلی کورد دابنێن بەڵام هەر کات دەسەڵاتیان بەدەستەوە گرتەوە و قودرەتیان گرت هەموو مافەکان لەبیر دەکەن ئەگەر کورد لە کوردستانی باشوور داوای سەربەخۆیی کرد دیتمان چۆن هێرشی کرایە سەر و چۆن کەوتە بەر پەلامات